من دلێر کەریمم، کاندیدی ژمارە 6 لە لیستی ئازادی ژمارە 164 بۆ پەرلەمانی کوردستان. بەرنامەی کارکردنم بریتیە لە داکۆکی کردن لە قوربانیانی ئەنفال و مامۆستایان و موچەخۆرانی هەرێم و سەرجەم خەڵکی کوردستان. وەکو چۆن لە ڕابردوودا لە خزمەتتاندا بووین، لە داهاتوشدا بە هیمەتی ئێوە ئەگەر چینە پەرلەمان شەڕی بەرژەوەندیەکانتانەکەین. بۆیە داواتان لێکەم دەنگمان پێ بدەن بۆ ئەوەی بتوانین خزمەتی زیاترتان بکەین. بە هیمەتی ئێوە ئێمە سەر دەکەوین.